دیاره او هێرشە داگیرکاری کە لە 20 تەمووزدا لەلایەن دەوڵەتی داگیرکاری تورکیاوە بۆ سەر گوندی پەرەخەکە ناوچەیەکی گەشتیاریە لە سەر بە دەرکارەوە لە ناوچەی زاخۆیە لە پارێزگای دهۆک. ئەمە پێمان دەڵێت کە دەوڵەتی داگیرکاری تورکیا دەست ناپارێزێت لە هیچ هاوڵاتیەک کە لە باشووری کوردستان دابێت، ئایا کوردە، عەرەبە، مەسیحیە، یەزیدیە، هەر لایەنێک یاخود هەر ئەدیانێک بێت دەستی لێ ناپارێزتووە بەردەوام داگیرکاری و کۆمەڵکوژی لەسەر خاکی باشوور ئەنجامەدەر. ئەو کۆمەڵکوژەی کە ئەنجامدرا لە ئەنجامی تۆبارانی دەوڵەتی داگیرکاری تورکیا بوو کە تێیدا 9 هاوڵاتی بە ڕەگەز عەرەب شەهید بوون و 23 هاوڵاتی دیکەش بریندار بوون. هەرچەند ئەمە بووە بە ڕۆژەفێکی گەرم هەم لە باشووری کوردستاندا و هەم لە عێراقدا و لە ناو کۆمەڵگای نێودەوڵەتیشدا بەوەی کە شکات لە دەوڵەتی داگیرکاری تورکیا لە کۆنگرێس لە ئەنجومەنی ئاساییش لەلایەن فواد حسێن وەزیری دەرەوەی عێراق شکاتەکە تۆمار کرا و دواجار کۆبوونەوەیەکی لەسەر کرا و لێکۆڵینەوەش لەو بارەیەوە ئەنجامدرا. بۆ ئێمە هێرشانە هێرشێکی ئێستانیەوە پێشتریش دەوڵەتی داگیرکاری تورکیا لەسەر تەواوی کوردستان و لەسەر هاوڵاتیانی باشووری کوردستان ئەنجامیدا و ئامانجەکەی پاکردنەوەی ناوچەکەیەوە گەیشتنە بە مەرامەکانی خۆی کە درێژکردنەوەی سنوورەکانێتی و داگیرکاریە لەسەر خاکی باشووری کوردستان و عێراقدا. بەڵکو پێشتریش ئاماژەم پێدا لە هەڵوێستی هەم حکوومەتی عێراق و هەم هەرێمی کوردستان جیاواز بوو لە هەڵوێست بەرامبەر کۆمەڵکوژیەکانی تر. هەرچەندە ئەمە دوو لایەنی هەبوو، لایەنێکی ئەرێنی و لایەنێکی نەرێنی. لایەنە نەرێنیەکەی ئەوە بوو کە هاوڵاتیانی باشووری کوردستان و بەشێک لە عێراقەکانی نیگەران کرد لەوەی کە هەم حکوومەتی عێراق و هەم حکوومەتی هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوودا کە زۆرترین هێرش و داگیرکاری و کۆمەڵکوژی لەسەر خاکی باشووری کوردستان ئەنجام دراوە، لەسەر خاکی عێراق ئەنجام دراوە، هیچ هەڵوێستێکیان نەبوو بەرامبەر دەوڵەتی داگیرکاری تورکیا. و بە نمونەش لە ماوەی ساڵی 2015 بۆ 2022 تاوەکو ڕووداوەکەی دەرکار بە پێی ئامارەکان 129 هاوڵاتی لە باشووری کوردستاندا لەسەر دەستی دەوڵەتی داگیرکاری تورکیا کۆمەڵکوژ کراون. بەڵام حکوومەتی هەرێمی کوردستان هیچ ڕێگایەکی نەگرتۆتە بەر بۆەوەی کە پارێزگاری لە هاوڵاتیانی بکە، بەڵکو لەولاتریشەوە بەپێی ئەو زانیارانی کە هەیە و پێی بەڵگەی کەسوکاری قوربانیەکان و ئەو کۆمەڵکوژیانەی کە ئەنجام دراوە پەدەکا بە دیاریکراوی لە تەواوی سنوورەکاندا کەیسی شەهیدکردنی هاوڵاتیەکانی گۆڕیوە بەوەی کە ئەمانە بە لەلایەن دەوڵەتی داگیرکاری تورکیاوە شەهید نەکراون، بەڵکو لە مەلەفەکانیان خود لە کەیسی مردنەکانیانە بەو شێوازە نووسیوێتی کە ئەمانە بەهۆی ڕوخانی سەقف بەسەرییاندا یاخود بەهۆی تەقینەوەی مین یاخود بە ڕووداوێکی نەخوازراو گیانی لەدەستداوە. کە ئەمە وای کردووە هەم پەردەپۆشی ڕووداوەکەم بێ هەبێ و هەم ڕەوایەتیدان بێ بە هێرشەکان. وەلایەکی تریشەوە بینیمانە لە ماوەی ڕابردوودا لە چوارچێوەی هەر هێرشێکی دەوڵەتی داگیرکاری تورکیا ڕاستەوخۆ یاخود پێش ڕووداوەکە یان دوای ڕووداوەکە بەرپرسانی پەدەکە سەردانی تورکیان کردووە، ئامادەکاری هاوکاری تەواوەتیان کردووە. وەگەر دیوە ئەرێنیەکەی وەربگرین ئەمە کارێکی باش بوو بۆ ستۆپکردنی تورکیا بۆ داگیرکاریەکانی و بۆ هێرشەکانی ئەگەر حکوومەتی عێراق لەسەر ئەم نەفەسە بتوانێت ڕێگری لە هێرش و داگیرکاریەکان بکات. بۆ لەبەرەوەی کە لە ماوەی ڕابردوودا ئەو هێرشانەی کە ئەنجام درا بۆ حکوومەتی عێراق تەنها لە ڕێگەی بەیاننامە و نووسرا و ئیدانی دەکرد، بەڵام ئەمجارە بە کۆمەڵێک ڕێکاری گرنگە ڕۆژ لەوانە کێشانەوەی باڵوێزەکەی لە تورکیا و نەناردنەوەی باڵوێز و لەلایەکی تریشەوە تۆمارکردنی سکاڵا لە ئاسایشی نەتەوەیە گرتووەکان لە کۆنگرێس لە لەو شوێنەی کە تایبەتە بە ئاسایشی تەواوی وڵاتان لەوێ سکاڵای لە دژی تۆمار کردووە چاوەڕێ دەکرێکە ببێتە هۆی ڕێگری کردن لە تورکیاوە. زۆرێک لە وڵاتان هەرچەندە لە ناو کۆبوونەوەکەدا ناوی تورکیا نەهێنا، بەڵام ئیدانەی هێرشەکەیان کردووە. ئەمەش دەوڵەتی تورکیای تووڕە کرد و لەلایەکی تریشەوە هەڵوێستەکانی فواد حسێن کە ئەویش بە هەمان شێوە دوو دیوی هەیە، دیوێکی ئێرێنی هەیە و دیوێکی نەرێنی هەیە. ئەو دیوە نەرێنیانی کە هەیەتی ئەوەیە کە فواد حسێن پێشتر بینیومانەکە چۆن هەڵوێستێکی بەبۆیە بەشێک لە شارەزایەن باز لەوە دەکەن کە ئەمە
پلانێکی میتە و ئەو قسانی کە فواد حوسێن کروێتی بەشێکی ئەوەیەکە لە ڕێگەی میتی تورکەوە و لە ڕێگەی پاراستنی پەدەکەوە و خودی دەوڵەتی داگیرکەری تورکیا بۆ هێورکردنەوەی بارودۆخەکە بۆ ئەوی کە نەفەسێک بدا بە خەڵکی عێراق و لەناو ئەو گڕوو کفەی کە هەیانە دژ بە داگیرکاریەکانی تورکیا و هەڵوێسە توندی کە هەیە هێوریان کاتەوە. لە لایەکی تریشەوە هێورکردنەوەی وڵاتی ئێرانە کە هەڵوێستی هەیە بەرامبەر ئەو داگیرکاریانە کە لەسەر خاکی عێراق تورکیا ئەنجامی دەدات. بەڵام بە دیوەکەی تردا هەڵوێستێکی باش بوو بەوەی کە وەکو نوێنەری عێراق وەکو نوێنەری هەر هاوڵاتێکی عێراقی بە هەرێمی کوردستانیشەوە لەناو ئەنجومەنی ئاسایشدا بەو شێوازە توندەکە قسەی کرد و ڕێگری کرد. ئەگەر بە دیوە ئەرێنیەکەی بێ هەمووان پێیان خۆشەوە دەستخۆشی لیەکەن و پاڵپشتی لەو هەڵوێستە دەکەن کە فواد حوسێن هەیەتی بەوەی کە نوێنەرایەتی گەلی عێراقی کردووە و نوێنەرایەتی کە ڕاستەقینە بۆ جیاوازدا نوێنەرایەتیەکانی ترکە لە ماوەی ڕابردوو هەمیشە پارتی کرێکارانی کوردستان پەکەکە تۆمەتبار دەکرد. بەڵام لەم جاردا پەنجەی تۆمەتەکان و بەڵگەکانی خستە ڕووبەوەی کە دەوڵەتی داگیرکەری تورکیا تاوانەکەی ئەنجام داوە و پێویستە ڕێگری لە دەوڵەتی داگیرکەری تورکیا بکرێ و دەبێت تەواوی بنکە و بارەگاکانی و هێزەکانی بەرێتە دەرەوە، کە ئەمە کارێکی باشە ئەگەر حکوومەت ئیشی لەسەر بکا. بۆیە بەگشتی ئەو ڕۆژەفەی کە ئەو کۆمەڵک و ژێ لە باشووری کوردستان و لە عێراقدا دروستی کرد دەتوانین بە ئەرێنی سەیری بکەین. دیارە لە دوای ڕووداوەکە ڕاستەوخۆ لە ڕێگەی یاخود بە بڕیاری مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق شاندێکە پێکاتبوو لە نوێنەری وەزارتی دەرەوە کە ڕاستەوخۆ فواد حوسێن وەزیری دەرەوە سەرپەرشتی شاندەکەی دەکردووە لەگەڵ سەرۆکی ئەرکانی جێیشی عێراقدا و لە نوێنەرایەتی هێزەکانی پێشمەرگەی حکوومەتی هەرێمی کوردستان و نوێنەرایەتی حکوومەتی هەرێمی کوردستانیش چوونە شوێنی ڕووداوەکەوە لێکۆڵینەوەی سەرەتاییان ئەنجامدا. بەپێی لێکۆڵینەوە سەرەتاییەکان تەواوی پەنجەی تۆمەتەکان و گومانەکان لەسەر دەوڵەتی داگیرکەری تورکیا بوو کە هێرشەکەی ئەنجامدا بێت و ئەوەیشی کە لەناو بەڵگەکانە بوو پارچەی ئەو تۆپانە بوو کە دەوڵەتی داگیرکەری تورکیا بەکاری هێنا بوو لەو ناوچەیەدا کە ئەو چەکە یاخود ئەو تۆپەی کە دەوڵەتی داگیرکەری تورکیا بەکاری هێناوە بەپێی زانیاری و ئاژانسەکان باز لەوە دەکرێت و خودی بەڵگەکانیش باز لەوە دەکەن تەنها دەوڵەتی داگیرکەری تورکیا لە ناو خۆڕڵاتی ناوەڕاستدا ئەو چەکەی هەیە و هیچ شوێنێکی تر نیەتی تاوەکو بەکاری بێنێ. هەرچەندە دەوڵەتی داگیرکەری تورکیا لە سەرەتای ڕووداوەکە و تاوەکو ئێستاشی لەسەر بێ پەنجەی تۆمەتی بۆ پارتی کرێکارانی کوردستان پەکەکەیە. بەڵام ئەوەی کە هەیە بەڵگەکانەوە پشتڕاست دەکەنەوە کە نە پارتی کرێکارانی کوردستان پەکەکە لەو سنوورا هەیە و نە پارتی کرێکارانی کوردستان پەکەکەش ئەو چەکەیان بەدەستەوەی کە بەکار هاتووە کۆمەڵکوژیەکەی پێ ئەنجام درا. و بەڵگەیەکی تریش ئەوەیە کە لەو کاتەدا یاخود بە بەردەوامی فڕۆکەی کەشف بەسەر ئەو ناوچانەوە دەفڕێت و پێش ئەوەی کە ڕووداوەکەش ڕوو بدات پێش ئەوی کۆمەڵکوژیەکە بکات فڕۆکەی کەشف لەو سنوورا هەبووە بە ئاسمانی دەرکار و ئەو ناوچەیە بۆ کە شوێنە گەشتیاری هاوڵاتیان بوو. بۆیە بەڵگەکان هەموو ئەوە دەردەخەن کە دەوڵەتی داگیرکەری تورکیا ئەنجامیدا و ئەو لێکۆڵینەوەی کە لە سەرەتادا کرا برایە پەرلەمانی عێراق و دانیشتنی تایبەتی لەسەر کرا و کۆمەڵێک خاڵی تێدا بوو کە دەبێت هەم حکوومەتی عێراق لە ئەنجومەنی ئاسایش سکاڵاکە تۆمار بکات بەو ڕێگایی کە دەوڵەتی داگیرکەری تورکیا پێشێلکاری دەکات و ئامانجی داگیرکاریە. ئەوەی کە بینرا لە ناو ڕووداوەکە ئەوە بوو کە هەم دەوڵەتی داگیرکەری تورکیا و هەم پەدەکە دەیویست پەنجەی تۆمەت بۆ پەکەکە ڕاب بکێشێت وەکو ئەوەی کە پەکەکە ئەنجامی دابێت. بەڵام عێراق و بەرپرسانی عێراق باشتر لە بابەتەکە تێگەیشتن و باشتر لەو پلانە تێگەیشتن کە دەوڵەتی داگیرکەری تورکیا ئامانجێتی کە لە چوارچێوەی میثاقی میلیە نەک باشووری کوردستان بەڵکو موسڵ و کەرکووکیش داگیر بکات و بیخاتەوە سەر تورکیا. بۆیە ڕاستەوخۆ هەڵوێست نیشاندرا و هاوڵاتیانی عێراقیش هۆشیار کرانەوە بەشێکیان لەسەرەوەی کە مەترسی لەسەر داگیرکاری هەیە و ئێستاشی لەسەر بێ هاوڵاتیان دژ بەو داگیرکاریانن کە دەوڵەتی داگیرکەری تورکیا ئەنجامی داوە لە چوارچێوەیەشدا بایکۆتی کاڵاوشتوومەکی تورکی گەورەترین چەکە بەدەست هاوڵاتیانی عێراقەوە کە دژ بە تورکیا بەکاری بهێنن. و لە دوای ئەوەی کە لێکۆڵینەوەکان یاخود پەرلەمانی عێراق کۆ بووە بڕیار درا کە لیژنەیەک لە پەرلەمانی عێراق و بە سەرۆکایەتی نوێنەرانی لیژنەی ئەمنی لە پەرلەمانی عێراقدا
رئيس أركان جيش عراقي ونوينري وزارة بيشمرغة ونوينرية حكومة هرمي كردستان سرداني شوانكا بكن وجاري كتر ليكولينو بكن ببي دوائين ليدون يخو ببي تازترين ليدواني سروكي إداري زاخو برپرسي إداري سربخوي زاخو كليدواني داو بو ميديا كان باز لو دكات ياخد بلغي و دخات روكا ليكولينو كان لكوتايدان و اویک تاوکو استا اشکرا بوکا تواوی بلگکان یا خود بشه کی زوری بلگکان او دوپاد دکنه و که دولت دایگیری ترکیه هرشکی انجام داد و اما هیچ شاراوی کی تیانی وکا او چکل لاین او بو و بلگی کی تر دخاتر روبوی که لیکولی نوکان اوان دری خست وکا لو بن لو سنوریا جگلا بنگکانی یا خود او خالانی که دولت دایگیری ترکیه داینا و ناوچکی دایگیر کردوا هیچ بنکو بارگایی که هزکانی پارتی کریکارانی کردوسان پککی لینیه که اما با طواوتی او پجراز دکاته که دولتی داگیر که ای ترکیه کومل کجیکی انجام داو و کومل کجیکی با انقصده رنگا لدوای انجامی لیکولی نوکان رغستوری که تری هاولاتیانی عراق و برپرسانی عراق برانبر با ترکیه دروز بی با لبروی لسرطای روداوکا و حتاوکو ایستا ترکیه دیوید هم هاولاتیانی عراق و هم برپرسانی عراقی به شیوگ لشیوکان بخلافین و یاری با عقلیان که باوی که اوان نبون که او هرشان انجام داوا باوی که هم پرسو سرخوشی خوی نردو با هاولاتیانی عراق لدوی رو داوا که و هم آمادی اوی نیشان داوا که لیکولی نوب که لکه دیگه که اوکو پیشتری روتم توای بلگکان او دردخن که ام کامال کشیر لین دولتی داگی که ترکیه انجام دراوا و بسیج لوا دکریت تنها یک جار نبو که او توبارانی انجام داد. لماوی چلوهش کارج میرد. چهار جار توبارانی نوشکی کرد ولکاتی دکه زنی وقتی عوالتیان لبیان شونی گشتیاری و بدیان پاسی گشتیاری لوشونه با عوالتی عرب لوشونه با کشونه کی گشتیاری. بلاموی که هیا لماوی رابردودا دولتی داعی کری ترکیه جواز لوهرش چندین جار هرشی کرد سر او نوشیا. و قربانی لیک و دوتا و لچن روشک بر کومال کوجیکا و بو که هر لو سنوره دا هرشی کرده سر عشیره تکی او نوچه و سی مندال لو نوچه دا شهید بون که اباش کومال کوجیکی تر بو لبرانبر او کومال کوجیش دا هم حکومتی هرم هم حکومتی عراق بیدنگیان حل بجاردو هیچ دانه ایکن نکرد خوکاری وی که با چی دولتی داگی که ترکیه لون آوچانه هاولاتیانی سویل دکات آمنج و کومال کجی انجام دادن با پی او بلگانی که هی و ریخ راوکانی نو دولتی با دیاری گرای و ریخ راوی سی پی تی چوتا اون آوچانه لماوی رابرده و کاری لسر وکدو که با چی هاولاتیانی مدنی لون آوچانه و نوچکانی باشوری کردوسان با دیاری گرایوی دکرات آمنج چی بوا؟ با پی اولی کولین وی که اوان انجامیان داوا و با بلگو خستویانت رو لماوی رابردا پیژوی که کومال کوژیکا بکرید دولت داگیرکری ترکیه چندین جار هرشی کروتا سر او ناوچه و هوکاری هرشکانیشی پیژ وختا کاری لسره وکرد و که تواوی او سنورانه چول بکرید و باز لور که تنها گوندی کلو سنوره ما بیتوا گوندی پرخیه که هاولاتیانی او ناوچه خود هاولاتیانی او گونده جواز لوی که آماده نبون خاکی خوان به جیبی هلون با دولتی که دایی کرد با سربازکانی و رتیان کروتو که چولی بکن و چندین جار هاولاتیانی گندکه مختاری گندکه برپرسانی نوچکی آگادر کردو تو که دبیر چول بکری و جواز لدولتی دایی که ترکیه خودی برپرسانی پدکه لسنورکه اوانیش زختیان لحاولاتیانی پرخه کردو که نوچکه چول بکن بلام چولین نکرو و لباتی اوی که چولی بکن هاتون سیرانگایی که تریشان دروست کرد و که امش اون دیتر هم بر پرسانی پدکه و هم دولتی داگی که ترکیه لنوچکا تو رک کرد و بایا با امانجی ترساندنی گشتیاران که نشنه او نوچه و با امانجی بزور چول کردنی نوچکا با حولات یعنی گندکا او کومل کجیانی لنوچه درکار و لنوچه لگندی پرخه انجام دا و که امش با امانجی اوی که نوچکه تواوتی چول بده و اگر بگر اینو با ماوی رابردو هم لراغین راوکانی هزکانی پاراسنی گل هپگه و هم زنیر هرمیکان
ئاماژەی بەوەدا کە دەوڵەتی داگیرکەری تورکیا دەیەوێت ئەو ناوچەیە ناوچەیەکی مەودا فراوان چۆڵ بکات و بەکارهێنانی چەکی کیمیایی لەو ناوچەیە فراوانتر بکات و جیاواز لە چەکی کیمیاییش کۆمەڵ کوشکردنی دارستانەکانە یەکێکی تر لە پاڵ کۆمەڵکوژی هاوڵاتیان کە دەوڵەتی داگیرکەر لەو ناوچەیە هەم دارەکان دەبڕێتەوە هەم تاڵانکاری ژینگەیی دەکا و زانیارییەکان باز لەوە دەکەن کە عەلی عەونی کە یەکێکە لە بەرپرسانی پەدەکا ئەویش بە هەمان شێوە هاوکار و پشتیوانی ئەو کۆمەڵکوژی ژینگەییەیە کە لەو ناوچەیەدا دەکرێت بۆیە ئەمەوەمان پێدەڵەکە دەوڵەتی داگیرکەری تورکیا ئامانجی ئەوەیە کە ناوچەکە بە تەواوی چۆڵ بکرێت و ناوچەیەکی ڕوتەن بێ بۆی هیچ هاوڵاتێکی مەدەنی تێدا نەبێت و تەواوی بنکە و بارەگاکانی بێنێتە پێشەوە بەخواستی خۆی لەو ناوچەیە کار بکات و باڵا دەست بێت و بەڵگەیەکی تر لەوە کە هەر ڕێکخراوی CPT ئاماژەی پێداوە باز لەوە دەکات کە کاتێکە دەچیتە گوندی مزوورێ لە ناوچەی بادینان ڕاستەوخۆ لە ڕێگەی مۆبایلەکەتەوە نامەیەکت بۆ دێت و دەوڵەتی داگیرکەری تورکیا تەواو کۆنتۆلی ئەلکترۆنی و ناوچەیەشی کردووە دەڵێت نامەیەکت بۆ دێت دەڵێت بەخێربێ بۆ خاکی تورکیا لە کاتێکدا کە ئەوە خاکی باشووری کوردستانەوە خاکی کوردانە خاکی دەوڵەتی داگیرکەری تورکیا نیە کە ئەمەشەوە دەردەخات کە دەوڵەتی داگیرکەری تورکیا تەواوی سێکتەرەکانی لەو ناوچانە کۆنتۆل کردەوە نەک ئەوەی کە باڵادەستی لە ڕووی سەربازی لە ڕووی زەمینیەوە هەبێ بەڵکو لە ڕووی ئەلکترۆنی و لە ڕووی تەواوی ئەو بابەتانەی کە پەیوەندیدارە بە ژیانی هاوڵاتیان بە ژیانی تاک بە ژیانی گەشتیارەوە بۆ خودی خۆی کۆنتۆل کردوە بێگومان ئەو ناڕزاییەی کە لە کۆمەلگای نێودەوڵەتیدا بەرامبەر بە ئەو کۆمەڵکوژی دەوڵەتی داگیرکەری تورکیا دروست بووە دەتوانین بە شێوەیەک لە شێوەکان بە ڕێگایەکی یاخود بە ڕێبازێکی ئەرێنی بیبینین بەوەی کە ڕەنگامە بێتە ڕێگر لە بەردەم دەوڵەتی داگیرکەری تورکیا بۆی کە هێرشەکانی سنووردارکا لەسەر باشووری کوردستان و هاوشێوەی ئەوەی کە حکوومەتی عێراق سوور لەسەر ئەوەی کە هێزە چەکدارە بیانیەکان لە عێراقدا بچێتە دەرەوە چۆن پێشتر زەختیان لە هێزەکانی ئەمریکا کرد کە بچێتە دەرەوە بە هەمان شێوە ڕەنگە ئەمەش بێتە هۆکارێ ئەگەر کاری جدی لەسەر بکرێت لە عێراقدا چونکە ئەوەی کە هەیە پێشتریش باسی لێوە کراوە دەوڵەتی داگیرکەری تورکیا بە وێپرس هێرشەکانی ئەنجام نداوە هاوبەشی ناتۆ هاوبەشی سەرەکی ناتۆیە لەو هێرشانەی کە لەسەر باشووری کوردستان و عێراقدا ئەنجامی دەدات چونکە لە ئێستادا تورکیا بۆتە وەسیلەیەک بۆ تەواوکردنی کارەکانی ناتۆ و یەکێتی ئەوروپا لە خۆرهەڵاتی ناوەڕاستداوە لە ئەوروپادا و بەهۆی ئەو شەڕی کە لە نێوان ڕووسیا و ئۆکرانیادا دروست بووە تورکیاش پشکی شێری بەردەکەوێت بەوەی کە لە ناو خۆرهەڵاتی ناوەڕاستدا پردی پەڕینەوەی سوتەمەنیە پردی پەڕینەوەی تەواوی ئەو پێداویستیانەیە بۆ ئەوروپا کە غازێکێکە لەو هۆکارە سەرەکیان یاخود ئەو بنەما سەرەکیانی پڕکردنەوەی پێداویستیەکانی ئەوروپا کە لە ئێستادا بە هۆی شەڕی ڕووسیا و ئۆکرانیەوە قەدەغی غازی ڕووسیای کردەوە بۆیە ناتۆ بە هەموو شێوازێک پشتیوانی تورکیا دەکەوە تورکیاش ئەم پشتیوانی ناتۆ و پشتیوانی ئەوروپای بۆ خۆی ئیستیقلال کردەوە بەڵام ڕەنگە دوجار چۆن دەوڵەتی داگیرکەری تورکیا بەرامبەر پەدەکە بەو شێوازە مامەڵە دەکات لە کوێ بیەوێت پشتی دەکرێت و لە کوێ بیەوێت دەستی لێبەردا ڕەنگە هەمان سیاسەتیش لە بەرامبەر دەوڵەتی داگیرکەری تورکیا لەلایەن ئەوروپا و لەلایەن ناتۆ پەیڕەو بکرێت و دوجار کە ئیشیان پێنەماوە تەواوی مەرامەکان بۆ خۆیان هاتە بەرهەم پشت بکەنە تورکیا چونکە لە ئێستادا هەم تورکیا پرۆژەیە ناتۆ لە خۆرهەڵاتی ناوەڕاستدا ئەو پرۆژەیە جێبەجێ دەکات و هەم پەدەکەش پرۆژەیەکی تورکیا و ناتۆیە لە ناو باشووری کوردستان و تەواوی کوردستاندا بۆ جێبەجێکردنی پیلانەکان کە کاری لەسەر دەکرێت.